ئەم کاتتان باش فێرخوازانی ئازیز لە بابەتی جوگرافی سروشتی بەندی هەشتم وانەی چوارەم دەربارەی کەنداو و تەنگەکان هەوڵ دەدەین ئەوەی کە پێویستە بیخێنەوە. سەرتا بابزانین کەنداو چییە؟ کەنداو بریتیە لەو بۆشایانەی دەکەونە کەناراوەکانەوە. ئاوی دەریا و زەریاکان دەڕژێتە ناوی بە زەوی وشکانیدا دەڕونە ناوەوە و بڵاو دەبنەوە. کەنداوە تەنگەکان سنوورێکی دەستنیشانکراوی نییە. ڕەنگە هەندێکیان زۆر فراوان بن وەکو کەنداوی گانە لە ڕۆژئاوای ئەفریقا. ڕەنگە هەندێکی دیکەیان مامناوەند بن وەکو کەنداوی هیتسن لە ئەمریکای باکوور، کەنداوی عەرەبی لە ئاسیا. هەندێکی دیکەیان فراوانێکی کەمیان هەیە وەکو کەنداوی عەقەبە. ئاوی کەنداوەکان گەلێک شێوەی جیاوازیان هەیە، گرنگترینیان ئەمانن. ڕیاس، ئەگەر ئاوی دەریا پڕیکردنەوە و دایپۆشین، ئەوە دەبنە دەرچەی ئەو دۆڵانەی ڕووباریان پێدا دەڕوات. ئەمانە بۆ زیادەکرێنەوە کە لە دواییەکانیان دەکراون، هەرچەند بە زەوی وشکانیەکاندا بڕۆنە خوارەوە، فراوانی و خوڵایان کەم دەبێتەوە. هەروەها بەوەش جیادەکرێنەوە کە پەل و پۆیان کەم لێ دەبێتەوە و لایەکانیشیان زۆر لێژنین. باشترین نمونە بۆ ئەم جۆرە کەنداوانە لە هەرێمی باکووری ڕۆژئاوای ئیسپانیا و کەناراوەکانی باشووری ڕۆژئاوای ئیرلەندە. هەروەها زۆربەی ئەو کەنداوانەی لە کەناراوەکانی باشووری چین و کەناراوەکانی باکووری ڕۆژئاوای ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکان لەم جۆرە کەنداوان، وەکو لەو نەخشەیە یان لەو وێنەیە داخراوەتە ڕوو. فیوردەکان ئەمانە تەنگی کەناراوەکانن، لایەنەکانیان مەیلەوستونین بە وشکاییندا تا ماوەیەکی دوور و درێژ دەکشێن. پەلوپۆیان زۆر لێ دەبێتەوە و فیوردەکان بەوە لە جۆرەکانی دیکە جیادەکرێنەوە کە زۆر قوڵن. پەرتەکانی ناوەیان لەو پەرتانەی دەوریان کە بە دەریاوە نوساون زۆر خۆترن. ئەمەش لەبەر ئەوەیە کە بەربەستێکی دەریایی لە بەردەمی نۆکەندەکەدا هەیە. ئەم بەربەستەش یان لە بەردانەیە کە ئەم لاو ئەو لای نۆکەندەکانی لێ پێکاتوە، یان بەستەڵەکی کەڵەکەکراوەوە کە لەوێدا شانیانداوە و کەوتون. ئەم نۆکەندانە باشتر لەو شوێنە کەنار دەریانەدا دەردەکەون کە سەدە و سەردەمی بەستەڵەک و سهۆڵبەندان کاریان تێکردوون. ئەمەش کارێکی وای کردووە کە زانایان بێنە سەر ئەو بڕواایی کە سهۆڵ یەکەم هۆی هەڵکەندنی ئەم کەنداوەیە، هەر ئەم سهۆڵەش دروستی کردووە. هەرچی ڕووبارەکانە بە هۆکاری دووەم دادەنن لە دروستبوونی فیوردەکان، وەکو لەو وێنەیەدا دیارە. ئەم کەنداوانە لەو هەرێمە کەناراواندا زۆرن کە داشکاویەکانی سەردەمی نوێی جیۆلۆجیایی کاری تێکردوون. ئەم نۆکەندانە لەگەڵ ئەو پەلوپۆ زۆرانەدا کە لێیان دەبنەوە بە درێژایی ئەو داشکاویانەدا ئەم هەرێمە دەبڕن و ڕاکشاون. ئەمەش بۆتە هۆی ئەوەی کە ئەم داشکاویانە یەکەم هۆی دەستنیشانکردنی ئەو درێژبوونەوەیان کە فیودەکان کردویانە ڕێڕەوی خۆیان. مەژمانای ئەوەیە کە داشکاویەکان هێڵە سەرەتاییەکانی فیوردەکان دەکێشن، بەڵام ئەو هۆیە کە یارمەتی هەڵکەندنی فیوردەکانی داوە وا پێشبینی دەکرێت کە ئاوە بە خوڕەکان بن. هەروەها دەڵێن کە ئاو بە درێژایی داشکاویەکاندا دەستی کردووە بە دۆڵ هەڵکەندن، دواتر ئەو دۆڵانەی تا ڕادەیەکی زۆر خوڵ کردووە. ئەمەش پێش ئەوەی کە سەهۆڵ لە سەدە و سەردەمی سهۆڵبەنداندا کار لە هەرێمەکە بکەن. لە سەدەی سەردەمی سۆڵبەنداندا ڕووبارە سۆڵاوەکان بەو دۆڵانەدا ڕۆیشتوون یارمەتی هەڵکەندنی لاکانی و خوڵکردنی بنەکەیان داوە. کاتێک کە زەویش داکەوت و دەریاکان کەناریان پڕ کردوێتەوە و داپۆشیوە، بەناو دۆڵەکاندا بڵاوبوونەتەوە و ئەم فیوردانەیان پێکێنەوە. نمونەی فیوردەکان بە شێوەیەکی دیار لە کەناراوەکانی نەرویج و ڕۆژئاوای ئیسکۆتلەندا و باکووری ڕۆژئاوای ئیرلەندا هەیە. هەروەها لە کەناراوەکانی ئایسلاند، گرینلاند، نیمچە دورگەی لیبرادۆر، ڕۆژئاوای ئەمریکا، کۆلۆمبیای بەریتانی و ئالاسکا و کەناراوی ئەم ڕۆژئاوای ئەمریکای باشووردا هەیە. تەنگەکان یان گەروەکان. تەنگ بۆشاییەکە لە وشکاییندا ئاوداگیری کردووە دەکەوێتە نێوان دوو دەریا یان دوو زەریە. باشترین نمونە بۆ تەنگ گەروی جەبەل تاریخ و بابولمەندەب و تەنگی بۆسفۆر، تەنگی دەردەنیلن. هەندێک لەم تەنگانە لە هەندێک شوێندا تا ڕادێکی زۆر تەنگ دەبنەوە. بۆ نمونە تەنگی بۆسفۆر تێکرای پانایی 1.6 کیلۆمەترە، بەڵام لەگەڵ ئەوەشدا لە هەندێک شوێنی دیکەدا تەنگ دەبێتەوە بۆ تەنها 200 مەتر. ئەم تەنگانە بۆ شەڕ زۆر گرنگن، چونکە ئەو دەوڵەتە یەکێک لەم تەنگانە بگرێت وەک ئەو دوو دەریایەی کە تەنگەکە بە یەکەوە بەستوون لەژێر کێفی دەبێت وایە. وەکو چۆن بەریتانیا بۆ مایەکی زۆر دەستیگر بەسەر تەنگەی جەبل تاریخ و دەنگەی بابلمەندەب و تەنگەی هرمزدا. پوختەی باسی ئەم وانەیە کەنداو تەنگەکان سنوورێکی دەستنیشانکراوی نییە، هەندێکیان فراوان و هەندێکی تریان تەسکن. کەنداو تەنگەکان مەڵبەندێکی گرنگی ئابوورین.
تەنگەکان لە کاتی شەڕدا بایەخێکی زۆریان هەیە، چونکە دەبێتە هۆی دەست بەسەراگرتنی دوو دەریە لەلایەن ئەو وڵاتی کە دەستی بەسەرداگرتووە وەکو هێزێکی استراتیجی بەکاری دێنێت. بە هیوای سوود لێ وەرگرتنتان سوپاس بۆ گوێگرتنتان، خواتان لەگەڵ.